نەبوونی کارگەیەکی پیشەسازی و ئامێری ساردکەرەوە لە سنوورەکەیاندا، جوتیارانی ناحی بەرزنجەی سەر بە قەزای سەید سادقی نیگەران کردووە، چونکە ساڵانە ناچارن ئەو بەرهەمە زۆری لەم وەرزەدایانە بە نرخێکی کەم لە بازارەکاندا ساخ بکەنەوە. جوتیاران داواکارن بەرهەمەکانیان کە دیارترینیان ترێ و هەرمێ و کاڵەک و هەڵوژەن لە ڕێگەی کارگەیەکی پیشەسازیەوە بکرێتە شەربەت تا بەرهەمەکانیان بە نرخێکی باشتر ساخ بکرێتەوە و هەلیکاریش بۆ کۆمەڵێک لە گەنجانی سنوورەکە بڕەخسێت. هەموو ناحیەی بەرزنجە هەیە کارەگەکە، هەیە ماڵیاتی هەیە، هەیە حەیوانی هەیە، ئەم چوارمێوە هەیە. ها بەخوا 250 کە بووی، بەخوا 250 کە بووی، هەموومان ئاواینانێ ترێمان پێگەیوە. ینی ترێ بڵێ نیە زۆرە هەیە، بەس ینی لە خاڵە سنووریەکانەوە تری ئێران هیچ شوێنانی تریێت، ئەمە ئێمە هیچ ناکە باستەوە. ئەنا ساڵان پارەیە کرد، ساڵان باش بوو، پارەیە کرد لە خوا بەزای پارێ باشیە کرد، بەس ئەم ساڵی سەحر هیچ. ینی لە 300 لە 250 ترێ دەست پێیەکات تا دەرەجەیەکی وچێتە 500-600 ئەو پەڕی ئیتر ئەم هەموو ماندوو بوون و عەزیەت و ئەم لە ئەولا ینی هیچ نیە ئەو پارە بوو ئەوە. ئەگەر بێت سنۆخ کڕین کرێسەیارە عەمولی ئەلۆکە، ینی ئەمانەش هەر مجموعەیە پارەی ترە لێ بێتەوەوانێ خۆ ئەو 250 بڵێن ئەو 500-600 کە دەرەجەیەکی ترێش بێەوە سوور نەبێ، ینی ترێ ڕەشی جوان نیەوەش بێ هێشتاخوا ئەوانیشی لێ دەرەچێ. جوتیارانی ناحی بەرزنجە باس لە دووری بازارەکان دەکەن لە سنوورەکەیانەوە. بەو پێی دەبێت ڕۆژانە چەندین کاژمێر ڕێگا ببڕن تا بەرەمەکانن لە سلێمانی یاخود ئیداریی گەرمیان ساخ بکەنەوە. بەو هێوێشەوە تێچووێکی زیاتر لەسەر ئەوان دەکەوێت. بەڕێوەبەری ناحی بەرزنجە ژاماشە بەوە دەکات هەوڵیانداوە ئەو ناوەندە پیشەسازی کە بۆ هەمان مەبەست دروست کرابوو بخرێتەوە کار و بەشێک لە گرفتی جوتیارانی سنوورەکە چارەسەر بکەن. ناوچەی ئەمە لە ڕووی کشتوکاڵیەوە زیاتر تەرکیزەکاتە سەر بابەتی هەبوونی ترێ. ئەم ترێ لە فەصلی پێگەشتنیە بەعددێکی زۆر چێتە ناو بازارەکانەوە، ئەمە ژواکە بەهاکەی کەم بێتەوە و جوتیارەکان یاخود باختەر و ڕزدارەکان لەم ناوچەیەدا سوودێکی ئەو توی لێ نەبینن. بەڕای ئێمە سەر ڕای بە بازارکردنی و بەرهەمەکان پێویستی بەوە هەیە بۆی کە پەرە بەم بابەتە بدرێ، پەرە بە کەرتی کشتوکاڵ و ترێ ئەو بابەتانە بدرێ ببەسرێتەوە بە دانانی کارگە و مەسلەی پیشەسازی بۆ ئەوەی کە بتوان ڕێ شربەتی ترێ و شربەتی مێوژ و سرکەی لێ بەرهەم بێنرێ. کارگەیەک لێرە هەیە، بەڵام تا ئێستا نەکەوتۆتە گەڕ. هەوڵێن ئینشاءاللہ لە ئایندەیەکی نزیکە قسەیان لەگەڵا بکەین و بەو شێوە یاسایانی کە هەیە بتوانرێ بخرێتە گەڕ و خەڵکەکە سوودمەن بێلێ. دانیشتوانی ناحی بەرزنجە بە کشتوکاڵ و ئاژەڵداریەوە سەرقاڵن. وەک بەشێکی زۆری شار و شارۆچکەکانی دیکەی هەرێمی کوردستانیش هاوڵاتیان ئەم ناحیە نیگەران لاوەڕنەدانەوەی حکومەت لێیان و گرنگی نەدان بە کەرتی کشتوکاڵ و ئاژەڵداری کە سەرچاوەی ژیان و داهاتیانە. سوی محەممەد، کەناڵی پەیام، ناحیەی بەرزنجەی سەر بە قەزای سەید سادق.